لادا پرچم لەسەر کوڵمت لادا تەماشاکەن لار و لەنجە پێشواکە بەسەر پەنجە تەماشاکەن لار و لەنجە پێشواکە بەسەر پەنجە. نەجمی لنجان و نەخشینە خێر و خرپن و شەرمینە نەجمی لنجان و نەخشینە خێر و خرپن و شەرمینە نەجیبە پەرچەمی خاوت چین چینە پەرچەمی خاوت چین چینە. لەگەڵ ئیقاعی مەزبوت نەبووی یعنی دخولەکەت لەگەڵی نەبووی و هەناسەتش دەگەشتەمە جێیەکی ڕاوە دەستە یعنی مەوەچی نازانم دەترسێ یا ماندی دەبی. زۆر باشە مامۆستا خەتاب. ڕیتم دەستپێکێ داخل بۆ ناوی ڕیتم مناوە باش بوو و دیمای بەری دیمایک بتن ستران دیسا ڕیتم سەر دەچوو سەبارەت دەنگ سەبارەت دەنگی تا ڕادەیەکی باش بوو دیارکردنە پەیڤان باش بوو خۆ ئامادەکردن تا ڕادەیەکی باش بوو سەبارەت دیار کە تۆن تۆن دەژی تا ڕادێک باش بەس گشتی باش بە دەست خۆشێت دکتۆر کاک مەریوان وەک مەخارج لەفز باش بوو بەس مشکلە مەقام دە هەبوو جار سەیتەرە نەدبوو سەر تە ئەو خەیالێ مەقام دەدا هەر تەهول دەدا یعنی مەقام دمەجی دە دناسی بەس دەنگ ئالیکاریە تەنەت کرد دەنگێ تەنەختە کوشکە دیارە پێویستە تدریب بکی و سەیتەرەک لێ بکی نەوەک ڤیبراتۆ نەرم بوونەکی ت بدێ وەکی دن حدورەتە ژی باش بوو سەرکەوتوو بیش. دەستخۆش کاک مەریوان وەکو ئەدا لەو باشانە نەبوو ئەدایەکی باش نەبوو ئیقاع تەواو نەبوو یەک دوو جار تیپی مۆسیقا خۆیان هاتنەوە سەر ڕیتمەکە تۆی گێراوبۆوە تۆنی دەنگی خۆت نەبوو ئەکرا لە تۆنێکی تر اختیارت کردبا زۆر زیاتر معاملەت لەگەڵ مایکرۆفۆن بوو کەواتە حزورت لەسەر شانۆ زیاتر بەرەو مایکرۆفۆن چووی هەمووی دەستخۆش پێکەن. کاک مەریوان دەست خۆش بەڵام زۆر ترساوی و بێتاقەت ئەتبینم بۆ؟ مەکرەفۆن وایە. بە شێوەیەکی گشتی باش بوویت بەڵام هەوڵت دابایە بتوانابایە تۆزێک زیاتر لەسەر گۆرانیەکە پرۆڤەت زیاتر بکردایە و و گۆرانیکت هەڵبژارد بوو ڕێتمەکەی تۆزێ سەختە بۆ کەسێکی بیدایی کە دەست پێ بکە دەبایە ڕتمێکی ئاسانتر هەڵبژێری بۆی کە بتانی زیاتر سەیتەرەت بەسەر گۆرانەکە هەبێ بەڵام وەکو شیرینی دەنگت دەنگت باش بوو و هەوڵت داوە خۆت ماندوو کردبوو پێتەوە دیارە ئومێد دەکەم سەرکەوتوو بیت دەست خۆش. سپاستان ئەکەم هیوای سەرکەوتنتان.